سلامتان لەگەر خوێنتیارانی خۆشەویستی وادارم باش بن. بەشتێکی زۆرتان کەوتریتە خولی دووهمەوە بەداخەوە، بەڵام وا تێمەگەن خولی دووهەم شکستە. نا ئینگلیز قسەیەکی هەیە، ئەڵێ بێتە لەیت زان نێڤەر، ئەڵێ درەنگ بگەیت باشترێ لەوەی هەرگیز نەگەیت. ئێمە ئەو قسەیەمان تۆمە گرتووە، هەر بە سارە لێ خوڕین، ئەڵێ با هێواش بڕۆین، با درەنگ بین باشتر لەوەینەوە کە لە ڕێە تووشی عادیسەیەک بین، ڕووداوێکی نەخوازراوە بین. ئەم قسەیەش بۆ خوێندن ڕاستە ئاسایە تۆ لە خولی یەکەم 670 واتتەوە، بەدڵت نییە، پێت وایە ئەم 670 ناتگەێنێ بە ئامانجەکەت. بۆیە چیت کردووە؟ بڕیارەتدا ئامانجەکەت خاوت کورێتەوە، خاوتر پێ بکەیت. بۆیە چوتە خولی دووهەمە، واتە چوونە خولی دووهەم شکست نییە، بەڵکو تەنها ئەوەیە لە جاتی ئەوەی تۆ هەرگیز بە ئامانجەکەت نەگەیت، بڕیارەت داوە درەنگ بە ئامانجەکەت بکەیت. بێتە لەیت زان نێڤەر، درەنگ بە ئامانجەکەت بگە، لە خولی دووەم پێ بگە، نۆت نێڤەر، نەک هەرگیز. کاتت بۆ گەڕێتەوە درەنگ بە ئامانجەکە دەگەی، بەڵام لە خولی دووهەمدا نمرەی 90% هێنی، ئەو کات دەگەی بە ئامانجەکەت. واتە تۆ لە جاتی ئەوەی لە خولی یەکەمدا هەرگیز نەگەی بە ئامانجەکەت، بڕیاردا لە خولی دووهەمدا بە ئامانجەکەت بی، بەڵام درەنگتر. بێتە لەیت زان نێڤەر.